کە ئێوە ئەمڕۆ لێرە کۆمانەکاتەوانێ، ئەوەی کە کۆمانەکاتەوە ئەمڕۆ شعرە لەم هۆڵە، هەروەها سپاسی هۆڵی خاکەکەی کە هەمیشە کۆی کردوینەتەوانێ. من هیچ سەرنجێکم نییە بۆ وتەکانی کاک ئاکۆ. کاک ئاکۆ گەر زیاتر بایەخی پێ نەیایە و خۆی ماندوو نەکردبێ، کەمتری نەکردووە. من سپاسێکم. ئەگەر یارم بێتەوە، ئەگەر یارم بێتەوە، پاییزم بەهارە بێ، لە بری گەڵای وەری و باخم لالەزارە بێ. ئەگەر یارم بێتەوە، ساتەکانی ڕۆژ و شەو، تەژی لە سۆزی باوەش، لە بری خۆراک و خەو. ئەگەر یارم بێتەوە، ساڕێژە بێ برینم، ئەبۆ هەوێنی شادی و ئارامییەک بۆ ژینم. دووری تۆ، لە دووری تۆ ئازیزەکەم، ڕۆح لە جەستەم وا دەردەچێ، سات بە سات نێڵەی ئاگری بێ تۆیی بەرەو سەر دەچێ. کامیاوێکی وشەم بەڵام پێنووسم کۆڵە لە دووری. چی بنووسم وشە و شعرم بۆ وەسفی بە هەدەر دەچێ. هەموو شەوێ هەستەکانم لە دووری تۆ گێژ و وڕن. لە ئازاری بێ تۆییدا وشە و هۆنراوە چڕ سڕن. یادەکانت پشکۆیەکن داگیرساون لە ناخمدا. پێم بڵێ کەی بزەیەکت ئەشکی ئەم دوورییەت ئەسڕن. ئەوینی تۆ بە هەناسەت ئەژیێمەوە، دەبمە داگیرکەری دڵت، ئەگەر شۆڕشی بۆ بکەی من ئەبم بە خاک و گڵت، تۆ دەبیتە نیشتیمانم، بەیداخی ئەشق هەڵدەکەم، ئەبم بە نوێنەری هەستت، زەنگی سەرکەوتن لێ ئەدەم. لە ناو پەڕلەمانی دڵدا ژینت پڕ لە ئاواز دەکەم، بە سروودی خۆشمەوێی هەزاران سۆز و ڕاز دەکەم، بە سروودی خۆشمەوێی هەزاران سۆز و ڕاز دەکەم. بگەڕێوە ئەگەر مەیلی بارانت کرد نمنم ئەبارێم بەسەردا، ئەگەر مەیلی جارانت کرد پێ دەکەنم لەبەر دەمتا. ئەگەر مەرگی منت ئەوێ ئەوە سەرم وا لە ڕێتە، ئەگەر ڕۆحی منت ئەوێ بۆت دائەنێم لەبەر پێتە. بگەڕێوە بەم دووریەت من هەژاوم لە ناخەوە، سەیرم بکە ئازیزەکەم چۆن سووتاوم بەم داخەوە. گەردنت قەت ئازا ناکەم ڕۆژی حەشر یەخەت دەگرم، کۆمەڵێ ڕاز و نهێنی بۆ بەردەم خودا هەڵدەگرم، کۆمەڵێ ڕاز و نهێنی بۆ بەردەم خودا هەڵدەگرم. خۆشەویستێک خۆشم دەوێی لە شعری شاباز ناکرێ، ڕۆحم هێندە شەیداتە بە وشە پێناس ناکرێ. مەلی ڕۆحم پەڕاگەندەم هەمیشە هەر بۆ لای تۆ دێ، گوێ لە هەر نەوایەک دەگرم لە هزرمدا سەدای تۆ دێ. لە میحرابی چاوەکانت داوای جوانی لە خودا ئەکەم، بۆ نووسینەوەی ئەم ئەشقە لە فەرهەنگان گەدا ئەکەم. هێندە ئارەزووی ئازادیم کە شۆڕشێ بەیانەکەم، من کچی شاری بابانم نەفرەت لە شا و سوڵتان ئەکەم. لەگەڵ شعرا ئاوێتەم و بەو هۆیەوە ژیانەکەم، بە نووسینی ماچ شعرێ بەرامەی ژیان جوانەکەم. کۆرپەی ئەشق. خەیاڵم بوو کۆرپەی ئەشرەف ناوی لێ بنێم ئاڤێستا، بەڵکو ناوی لە سنڤار بێ ئەو شەڕڤانەی خۆنەویستە. با تێبگەن ئێمە کوردین خۆشەویستی چەند پیرۆزە، ئەشق ئەکەین بە کوردانە و کوردستانمان بۆ ئازیزە. بۆیە ئەم ناوەم هەڵبژارد. ناوی ئاڤێستا بمێنێ، هەر کات دوژمن ئەم ناوەی 20، ترس لە ڕوویادا بمێنێ. هەر کات دوژمن ئەم ناوەی 20، ترس لە ڕوویادا بمێنێ. ئەکەی هاتۆتە شنە. دووبارە سپاس بۆ ئێوە. ڕێبوار محەمەد بە ناونیشانی ئەوەی کە سەرۆکی گروپی هونەری خێزانی و گروپی هونەری خێزان. ئەم کۆڕی بەڕێوە برد و بە نووسراوی فەرمی گروپەکە مۆڵەتی ڕوخسەتی سازدانی ئەم کۆڕەی لە حزوری ئێمەدا وەرگرت. ئەگەر وتەیەکت هەیە وەکو سەرۆکی گروپ، وەکو ئەم چالاکیەی کە بەڕێوە چوو و ئێوە لە کۆتاییدا و وەکو گروپی هونەری خێزانیش، پێم خۆشە ئاماژە بەوە بدەم کە ڕۆژی جومعە ڕێککەوتی 21 فیلمی مرۆڤ و ژینگە لە هۆڵی سینەمای ئەمنە سوورەکە نمایش ئەکرێ سەعات دووی پاشنیوەڕۆ، هاتنیش بۆ هەمووانە و بەبێ بلیت و بەبێ پارە و خاکی و خۆڵانە. هونەرێکی هونەرێکە تیجارەتی پێوە نەکراوە، fresh. تەبعەن دەستخۆشی لە کاک ڕێبوار ئەکەین، جوهد و موبادەرەی ئەو بوو و زایدەن جوهد و موبادەرەی ئەکتەرەکان کە لەگەڵیا متمانەیان پێ بەخشی لەگەڵیا بەشدار بوون. مامۆستا شێرکۆ، یەکێ لەسەر مۆسیقا چی هەیە؟ لەسەر من نا، لەسەر من هیچ مەڵێ، لەسەر خاتوو پەریش هیچ مەڵێ، لەسەر کتێبەکەش نا. چونکە ئەم کۆڕە کە ڕوخسەتمان بۆ وەرگرت، ڕوخسەتمان بۆ بابەتی مۆسیقا وەرگرت، تێستیان کردین، بەرنامەجی مۆسیقا خستمە ڕوو لەگەڵ کۆمەڵێ سەرچاوەی مەوسوق باوەڕپێکراو کە سەرچاوەی ئەکادیمی بوو. ئەوە نییە بڵێن ئەو بابەتی مۆسیقا لە گیرفانی خۆم هێنابێتمە دەرەوە، نا، سەرچاوە زانستیەکانی نەوەکانی ئێستا و پێش خۆمان کە لە کتێبا تۆماریان کردوون وەرمان گرتووە و خوێنومانەتەوە و نمونە شعرەکانیشمان لەسەر تەطبیق کردوون. و میتۆدی ئەم لێکۆڵینەوە ئەدەبیەش میتۆدی وەسفی شیکاریە، لەبەرئەوەی وەسفەکە ئەم keyword ە زانستیەیە بە keyword ی شیکاریەکەش لایەنە پراکتیکیەکەیە کە بە عەمەلی نمونە شعرەکانی ناو کتێبەمان بە نمونە هێناوەتەوە. دوو میتۆدمان بەکارهێناوە لەم لێکۆڵینەوە ئەدەبیە، چونکە هیچ لێکۆڵینەوەیەکی ئەدەبی بەبێ بەکارهێنانی میتۆد سیقە و متمانە و باوەڕپێکراوی وەرناگرێت لە ڕووی ئەکادیمی و زانستیەوە. مامۆستا شێخ ئەگەر هەر بەڕێزێک لەسەر مۆسیقا شتێکی هەیە، بەڵام لەسەر من نا، لەسەر خاتوو پەری، لەسەر کتێب مێڵێ، چونکە بابەتی ئەم کۆڕەمان کە ئێوە عەزێتتان کێشاوە و ستافی هۆڵی خاک و گروپی هونەری خێزان عەزێتیان کێشاوە، بەس لەبەر خاتری بابەتە عیلمیەکەیە کە مۆسیقایە. لەسەر بابەتی مۆسیقا چیتان هەیە لە خزمەتانین، بەڵام بەدەر لە بابەتی مۆسیقا تکایە با هیچ نەڵێن، چونکە ڕێگە بەوە نادرێت. فەرموو مامۆستا شکۆ. وەڵا دەست خۆشیتان لێکەم، سەرکەوتوو بن. بەڕاستی مۆسیقا ئێمە هەموومان ئەزانین کە باسی مۆسیقا ئەکەین یانی هەر یەکسەر وەک ئەوە وایە ئێمە باسی شعر بکەین، چونکە مۆسیقا ناتوانی لە شعری دابڕێی. مۆسیقا ئێمە ئەگەر دیقەت بەینە دێڕە شعرێکی مامۆستا گۆران وەک دەڵێ، هەرچەند دەکەم ئەو خەیاڵەی پێی مەستم بۆم ناخرێتە ناو چوارچێوەی هەڵبەستم. لە ڕاستیدا شعری تازە یانی وەکوو مامۆستا گۆران بۆ ئێمە ناومان لێناوە نوێخواز یا سەرەتای یەکەمی تازەگەری بۆ شعری نوێ لادان مەسەلەن لە بڕگە و لە کێش و لە سەرواو. سەیرەکەی لێرەیا بەڵام سەیری ئەم ئاواز و ئەم مۆسیقای ئەم دێڕە شعرە یانی وەکوو مامۆستا وتی دەبڕگەیی بزانە چەند جوان لەسەر خۆیە. من عەفوو ناتوانین. خۆمان لە مۆسیقا لەگەڵ شیعرا جیاکەینەوە. بەڵام جەنابت هەفتەی پێشوو باسی مەسەلەی ئایندەگەراییت کرد، ئەگەر دیقەت بەی ئێمە لە لە مۆسیقادا یاخود لەو ڕێگانەی کە جەنابت باسی کرد لادان لەوە ئێشتا هەر ئەبێ ئێمە پابەست بین بە مۆسیقا لە شیعردا، چونکە کاتێک کە تۆ وشەیەک لەنگە بێ هەر لە قسەکردنا مەسەلەن وشەیەک کە دەریەبڕی بزانە چۆن نەزمی قسەکانت تێکدەچێ یانی هەر بشڵەژی وەکو جەنابت باسی کرد مەسەلەی tone یانی تۆ ئەگەر باسی ڕەنگ بکەی کە ئەڵێی بێدەنگە لە tone ێکی تۆخەوە بۆ tone ێکی کاڵ بە هەمان شێوەش لە شیعرا مەسەن کە دەڵێ ناو چوارچێوەی هەڵبەستم یانی سەیری ئەو مۆسیقا جوانە کە چۆن دای ئەبرد. دەستخۆشی دەستخۆشی لێکەم بابەتێکی جوان بوو ئیشەڵا هیوای سەرکەوتنی بۆ ئەو خاتوونە و بۆ هەموو ئەو برا ئازیزانەیش کە هەوڵەدەن بۆ تازەگەری لە شیعری کوردیدا. بڕیار نەبوو قسەکەم بەس کە ئاماژەت پێکردم. خۆشی نووسەری بابەتی پەروەردەیی و مێژووی و خۆشحاڵیە خاتوو گوڵاڵە. من پرسیارەکەم ئەوە پەخشانەکانیشا هەستێکی مۆسیقی هەیە کە ئەینووسنەوە؟ بەڵێ پرسیارەکەی جوان بوو خۆی ئەوەیە من لە باسی نەزما بموتایە چۆن ئەڵێی شعری تەعلیمی بنیاتە دەنگەکەی هەیە شعری تەعلیمی بنیاتە دەنگەکەی هەیە بەڵام بنیاتە واتایەکەی نییە بۆ نیەتی لەبەرئەوەی واتاکەی دەوڵەمەند نیە، هەژارە لە واتا. ئەی پەخشان؟ پەخشان بە عەکسەوە. بە عەکسەوە. بە عەکسەوە. بنیاتە واتایەکەی هەیە و پەخشان بنیاتێکی واتای قوڵی هەیە، بەڵام لەبەرئەوەی پەخشان بنیاتە دەنگەکەی بنیاتە دەنگەکەی مۆسیقی نییە، لەبەرئەوە ناتوانین پێی بوترێت شعر. پرسیارەکەی زۆر جوانە. تەبعەن هەنێ پرسیار هەیە دەلالەت لە background ێکی زانین و درک پێکردنەکە. دەست خۆش. ئەمە ئەمە نەزمە. نەزم کە لە تەرسیع و کێش پێک دێت، تەرسیعیش هاوڕێکی پێیەکانە لە هەر نیوە دێڕێکا کە باسمان کرد. کە دەقێک نەزمی تیا نەبوو یعنی مانای هەردوو بنیاتەکە مەوجود نییە، هەردوو بنیاتەکە مەوجود نەبوو ناونیشانی شعر قابیلی ئەو دەقە نییە. فەرموو کاک بەرزۆ. سوپاس بۆ دووری خێزان بۆ بۆ جوانی کردتان. وڵاوەکان باسی ئەوەی کرد جوان پێکەی جەنابیش جوان مەوزوعەکەت پێکەوە، بەڵام لە مەوزوعی پەخشانە ئێمە گەر بچینە سەر ئەسڵی پەخشان، جاری پەخشان خۆی موزیکە، یعنی موزیکەکەی قسەکەی جەناب ڕاست تیایەتی. بۆ نموونە ئێمە سەیری یەکەم موزیکە، یعنی موزیکەکەی قسەکەی جەناب ڕاست تیایەتی. بۆ نموونە ئێمە سەیری یەکەم مەولوودنامەی کوردی بکەین، سەیری یەکەم پەخشانی کوردی کە شێخ حسێنی قازی نووسیوێتی بیخوێنەرەوە، ڕاستە سەروەی هینی نییە، دێڕەکان هاوتەریب نین یا بە واتایەکی تر بڵێین کێشیان تەواو نییە، بەڵام لە ڕووی سەرواوە لە ڕووی میوزیکەوە سەیرەکەی ئەو پەخشانە کە مەولوودنامەیەکە نووسراوە موزیکێکی زۆر جوانی تیایە، ئەکرێ پەخشانیش موزیکی تیا بێت. بۆ نمونە لە ڕووی خوێندنەوە سەیرەکەی پەخشانێک ئەخوێندیت ئەخوێنیتەوە موزیکێکی زۆر جوان دەرئەکەوێت. دەستخۆشیت لێکەم سوپاس بۆ جەنابت. سوپاس بۆ پشتگیری قسەکانی کاک برزوو. کاک برزوو مەوزوعێکی عیلمی جوانی بیرخستمەوە. نامەیەکی ماستەر هی هی ئەدیبێک لە لامە، نامەی ماستەرە بە ناونیشانی شیعریەتی ناو چیرۆک، واتە شیعریەتی ناو پەخشان. چیرۆکەکەی بە ژانری پەخشان نووسیوە، بەڵام وەکوو پەڵە هەورەکانی بەهار ناوە ناوە ئاسمان پەڵە هەوری تیایە. لە ناو چیرۆکەکەش. میوزیکی تێدایە. ناوە ناوە شیعریەتی تیایە، مەسەلەن میوزیکی تیایە، ڕەگەزەکانی دیکەی شیعر خۆیان وەکوو پەڵە هەورەکەی ئاسمانی بەهار دەرەخەن. ئەمە وەکو پاڵپشتییەک بۆ قسەکانی کاک برزوو، بەڵام ئەم پەڵە هەورانە باران داناکەن، بارانی چی؟ بارانی شیعر داناکەن. نەرمە دڵۆپە دڵۆپە شیعرن لە ناو پەخشانە، دڵۆپە شیعرن لە ناو چیرۆکە. فەرموو مامۆستا شێرپا. سپاس بۆ پشتگیری قسەکانی کاک برزوو. کاک برزوو مەوزوعێکی عیلمی جوانی بیرخستمەوە. نامەیەکی ماستەر هی هی ئەدیبێک لە لامە، نامەی ماستەرە بە ناونیشانی شیعریەتی ناو چیرۆک، واتە شیعریەتی ناو پەخشان. چیرۆکەکەی بە ژانری پەخشان نووسیوە، بەڵام. وەکوو پەڵە هەورەکانی بەهار، ناوە ناوە ئاسمان پەڵە هەوری تیایە، لە ناو چیرۆکەکەش ناوە ناوە شیعرێتی تیایە، مەسەلەن موزیکی تیایە، ڕەگەزەکانی دیکەی شیعر خۆیان وەکوو پەڵە هەورەکەی ئاسمانی بەهار دەرەخەن. ئەمە وەکوو پاڵپشتییەک بۆ قسەکانی کاک گەرسوو، بەڵام ئەم پەڵە هەورانە باران داناکەن، بارانی چی؟ بارانی شیعر داناکەن. نەرمە دڵۆپە دڵۆپە شعرن لە ناو پەخشانە، دڵۆپە شعرن لە ناو چیرۆکە. فەرموو مامۆستا شێخ. ئاساییە فەرموو فەرموو مامۆستا تەواو کاتەکەمان بە کۆتا گەیشت. سوپاس بۆ بەشداری هەرسێ ئەو بەڕێزە مامۆستا شێخوار بەرزنجی و کاک برزۆی حاجی حەبیب و خاتوو گوڵاڵە پێنجوێنی کە بە مداخەلە و حیواری جوانیان پرسیاری جوان و پڕ مەعریفەیان کۆڕەکەیان دەوڵەمەندتر کرد. سوپاس بۆ هەموو لایەک. کاتێکی شاد.